سڵاوتان لێبێت هاوڕێیان، لە ڤیدیۆیەکی نوێ گەڕاینەوە لاتان. ئەمە lecture ی سێ لە کۆرسی cyber security. با بڕۆینە سەر lecture ەکە. هاوڕێیان، لە lecture ی پێشووتر باسی جۆرەکانی attack مان کرد و جۆرەک ئەو مەترسیانەی کە لە cyber security ە دروستە بێت. جا لە attack ی یەکەمیان malware بوو، وتم چەند بەشێکی لێ ئەبێتەوە، لە ڤیدیۆی داهاتوو باسیەکەین. ئەمەوە ڤیدیۆیەکە باسیەکەین. وەکو ئەزانن باسێکی malware مان کرد، ساڕۆینەوە سەریوە. اینجا malware چەند، ئەمە course content ەکەی ئەمڕۆیە و malware چەند شتێکی لێ ئەبێتەوە. جا زۆر گرنگە تۆ بزانیت ئەم شتانە چین و ئیشیان چییە و چۆن بەکاردێن و چۆن تووشی کۆمپیوتەرەکەتە بن بۆ ئەوەی یان سیستەمەکەتە بن بۆی خۆتی لێ بپارێزی و ناتوانن فریوت دەن. بۆیە ئێمە باسی لەم کۆرسەیە یان لەم lecture ەیە باسی ڤایرۆس، باسی malware ێک، اینجا باسی ڤایرۆس و spyware، trojan، ransomware، worm لەگەڵ adware. حتمما من ئەم شەش دانەیەم بە باو و گرنگ و مەترسیدار زانیوە، بۆیە ئەمانە باسەکەم. هەنێک جۆری لاوەکی تر هەیە کە بڕواناکەم هیچتان پێ بکەوێت و باویش نییە و یعنی هی کۆنە، بەڵام ئێستا یعنی ئیسە بەکار نایە. جۆرێکی تریش هەیە، ئەوەشە باسەکەین. ئێستا بۆن دێنە سەر malware. ئایا malware چییە؟ لە ڤیدیۆکەی ترە باسیم کرد. malware بریتە لە هەر پارچەیەکی کۆد یانەک و بەرنمەیەک کە بیەوێت سیستەمەکەی تۆ یان کۆمپیوتەرەکە تێک بدات. پارچەیەکی کۆد یان بەرنمەیەکی خراپەکارە ئەوێت سیستەمەکەی تۆ یان کۆمپیوتەرەکە تێک بدات. ئیتر مەبەستەکەی دیار نییە، زیاتر مەبەستەکانی یان لایەنی مادییە بۆ پارە و شتاکەن، یان لەوانەیە مەبەستەکانی ڕق و کینە بێت، هیوا هەیە بۆ حەزەی کات، هیوا هەیە ئیتر مەبەستەکەی ئیتر مەبەستێکی خراپەکاری، مەبەستێکی نایاساییە. بەڵام هەدەفی سەرەکی لە malware ئەو شتەیە کە کۆمپیوتەرەکە تێک بدات یانەکو زانیاریت لێ بدزێت، ئیتر زەرەرێکت پێ بگەیەنێ. وەلحاسڵ دێنە سەر بەشی یەکەمیان کە بەشی ڤایرۆسە. ڤایرۆس لەوانەیە ئێوە زۆر بیستبێتان، ناو خەڵکیشە باوە کە ئەڵێ ڤایرۆسێک دایەتی لە مۆبایلەکەم یان ڤایرۆسێک دایەتی لە کۆمپیوتەرەکەم. با بزانین ڤایرۆس چۆن لە کۆمپیوتەرەکەت ئەدا و چۆن ئیشێکات. حتمما ڤایرۆس کەسێک دروستێکات، پارچەیە کۆدەکە ئەیخیدە سەر بۆ نەفلاشێک، لە ڕێگەی بەرنمەیەکەوە دابەزێت، لە ڕێگەی شتێکەوە دابەزێت. ئەم بەرنامەیە هەوڵدەدات کۆمپیوتەرەکەی تۆ هیلاک بکات، کۆمپیوتەرەکەی تۆ نەخۆش بکات، هەروەکو چۆن ناوەکەی بەسەر خۆیەتی، چۆن کە تۆ پەتایەک شتێک ئەگریت بێهێزەبی، ئەمیش وایە، هەوڵەدات damage بە کۆمپیوتەرەکەت بگەیەنێت، یعنی CPU ەکە، گرافیک کار دەکات، ئەمانە هەمووی هیلاکەکات و ناتوانانی ئیسفادەی لێ بکەی، ناتوانانی ئیش بە کۆمپیوتەرەکەت بکەی. تر حەسڵ کۆمپیوتەرەکەت تێکەدات. ئەمە ئیشی ڤایرۆسە. و زیاتر بۆ نمونە ئەو کەسەی کە دروستێکە، جا دروستکردنی ڤایرۆس بۆ ڤایرۆس ئەگۆڕێ. ئەوسا ئەو ڤایرۆسانە هەیە کە بۆ نمونە بۆ شوێنی گەورە گەورە و سیستمی گەورە گەورە دروست دەکرێن، حتمما ئەبێ شاردنەوەی قورسە، ئەبێت ئەو کۆدانێکی ئەینووسیت، ینی کەسێک ئەو کەسێک کە ئەینووسێت ئەبێت وا بکاتە زۆرترین زەرەر بگەێنێ. بەڵام ڤایرۆسی ئاسایی هەیە کە تۆ run ی ئەەکەی لەسەر کۆمپیوتەرەکەت دیارە، بۆ نمونە چەند شتێک بە یەک جارەکاتەوە کۆمپیوتەرەکەت، ئیتر ئەو نشتەکاتەوە ناو کۆمپیوتەرەکەت قورسە بێت، تەنانەت ناتوانی کۆمپیوتەرەکەتی shutdown بکەی، ئەبێت لە ڕێگەی دوگمەکەیەوە بیکەی. ئیتر حاڵ جار وای حاڵەکاتەوە بێ کۆمپیوتەرەکەت format کەی، لەبەرەوەی کە کۆمپیوتەرەکە داگیرسێنی ڕێک ڤایرۆسەکەیش دەسەکا بە ئیش، کۆمپیوتەرەکەت زۆر زۆر قورسەکات. جا خۆپاراستن لەمە زیاتر، بۆ خۆپاراستن لەم جۆرە ڤایرۆس و شتانە، بەرنامەی crack دانەبەزێنی و نەڕۆیتە هەموو وێبسایتێکەوە کە SSL یان قوفڵەکەی پێوە نییە، بۆ ئەوەی ئەم جۆرە بەرنامانەی تیا نییە ئەو وێبسایتانە. بەڵام هەنێک وێبسایت هەیە کە نایاسایی یان یاسایی نییە، بەڵام وەکو کە ئەڕۆیتە سەر گوگڵ پێ دەڵێ ئەم وێبسایت لەوانەیە شتی خراپی تیابێ، کە یان بەرنامەیەکی crack دابەزێنی، ئەمێشە بێتە هۆی ئەوەی کە ڤایرۆس بێتە سەر کۆمپیوتەرەکەت. جا ئەتوانی بەرنامەکانی anti virus یش بەکار بهێنیت، ئەوانش ئیسفادەی لەکەی، بەڵام هەنێکیان بە پارەیە، هەنێکیان هەیە لەوانەیە بۆنە چەند feature ێکت باتێ بە بەلاش. و بۆ نمونە تۆ توانی لە computer manager یان desktop manager ەکەت سەیری ئەدائی هەنێ بەرنامە بکەی. لەوانەیە بەرنامەیەکی سوک بێدات بەزاندبێت، سەیرەکەی بۆ نمونە 50% CPU ەکەت بەکارهێنیت، ئەو کاتە ئەزانی کە ئەم بەرنامە بریتە لە ڤایرۆسەکە، ئەو کاتە توانی بیسڕیتەوە. دێنە سەر جۆری، جا ئەو شتانیشە باسەکەین کە چۆن بتوانیت ڤایرۆس بناسینەوە، شتانەی شاڵە دەرسەکانی داهاتووترە. دێنە سەر جۆرێکی تر کە ئەویش spyware ە. Spyware. Spy بەناوەکەی خۆی یعنی جاسوس. ئەم جۆرە malware ە کە دێتە سەر کۆمپیوتەرەکەی تۆ ئاگات لێ نییە بە هیچ شێوەیەک، لە background ی کۆمپیوتەرەکەتە ئیشەکات. تەنها ئیشی ئەوەیە کە جاسوسی لەسەر کۆمپیوتەرەکەی تۆ ئەکات. بۆ نە تۆ ڕەمزی بۆ نمونە ئیتر ئەم کۆمپیوتەرە هەرچی بکەی ئەو لەو لاوە پێت ئەزانێ. بۆ نە تۆ لە چەند وێبسایتێکە و لە چەند شوێنێکە account ەکانی خۆ داخلەکەی، کە داخلیانەکەی هەموو زانیاریەکان تۆ کێشە و نییە، یعنی هەستی پێ ناکەی، ڕۆیتە ناو account ەکانی خۆت و سەیری شتە پۆست و شتەکانەکەی بێ ئەوەی کەس بزانێ، بێ ئەوەی بزانی کە شتێکی وا هەیە لەسەر کۆمپیوتەرەکەت. بەڵام ئەو کە ئەو شتانە داخلەکەی ڕێک زانیارەکانی بۆ ئەچێ. جار وا هەیە بۆ چاتە گۆڕیتەوە، ئەو کاتە زانیارەکان بۆ وەچێ. بۆ نمونە کارتی بانکی و شت داخلەکەی بۆ ئەوە ڕوا. بۆ نمونە تۆ لە وێب بۆ نەڕۆیتە سەر گوگل search بۆ هەنێ شتەکەی بۆ ئەوە ڕوات، نامەکانەکەیتەوە بۆ ئەوە ڕوات. ئیتر یعنی جاسوسی هەموو کۆمپیوتەرەکە دەکات بێ ئەوەی، سیخوڕی هەموو کۆمپیوتەرەکە دەکات، هەموو شتێکە بینێت بێ ئەوەی تۆ پێی بزانیت. زۆر کات ینی بە شێوەیەکیش دروست کراوە کە هەستی پێ ناکەی. جا باشتر وایە سێری بەرنامەکان بکەیت کە لە background ی کۆمپیوتەرەکەتە ئیشەکات هەمیشە، و ئەگەر کۆمپیوتەرەکەتیش کەمێ مواسفاتی زەعیف بێ لەوانەیەت کەمێک خاو بێتەوە و کاتە هەستی پێ بکەی. دێنە سەر جۆری سێهەم. جۆری سێهەم بریتە لە Trojan. جا Trojan چیرۆکێکی لە پشتە، بۆیە ئەم ناوەی لێنریاوە. حەزەکەم باسی چیرۆکەکە بکەم. لە کاتی کۆنە دوو وڵات شەڕیان کردووە، بزانم فەڕەنسا و وڵاتێکی تر بووە. وڵاتێکیان با بڵێن شوێنێکیان قڵایەکی هەبووە، قڵاکە هەرچیان کردووە ئەو وڵاتەکەی تر نەیانتوانیوە ئەو قڵای ئەوانە بڕوخێن، لە بەرەوەی بە شێوەیەکی زۆر زۆر باش دروست کریان. وەکو کۆمپیوتەرێک وایە کە تۆ نەڕۆیتە هیناو هیچ وێبسایتێکی خراپ یان هیچ لینکێ نەکەیتەوە لە خۆتەوە، ئیتر بەو شێوە یعنی با بڵێین ئەم قڵایە نیان توانیەوە بیڕوخێنن. ئیتر بە سوپای بەرامبەر فکریان کردوێتەوە کە چۆن بتوانن بڕۆنە ژوورەوە و ئەم قڵایە داگیر بکەن. جا چیان کردووە؟ ئەسپێکیان دروست کردووە بە شێوەیەکی داری و پڕیان پڕ ناوی ئەسپەکان، پڕ ناوزیکی ئەسپەکان کردووە لە سەرباز، جا بێ ئەوەی سوپا قەڵای بەرامبەر بزانێت و وەکو دیاریەک کە ئەوان نازانن لەشکروشتی تایە، زەلامی تایە لە ناو ئەسپەکە، وەکو دیاریەک بردویانە بۆ جەماعەتی قەڵاکە، پێیانیان وتووە کە ئێمە تەواو ئێمە خۆمان بەدەستەوە دێن و ئەمیش وەکو دیاریەکە و ئێمە ئاشتی ڕاگەیەنین، تکاکەین ئەم دیاریەمان لێوەرگرن. ئیتر جەماعەتی ئەو بەر، جەماعەتی قڵاکە نەیان زانیوە کە ئەمە تەڵەیە، کە ئەمە سەربازی تێ لە ناو ئەسپەکە. دیارەکەیان لێوەرەگرن وەڵێن کاکە بەس بڕۆن شەرتان لە شەرمان لادەن و دیارەکەمان بنێ. ئیتر کە ئەسپەکە ئەبەنە ناو قەڵاکە، جا خودی ئەمان چۆنە، ئەسپەکەیان بردە ناو قەڵاکە، ئەڵێ چاوەڕێکەن هەتاوەکو شەو دێ، بۆ نمونە کەس لای دەرگاکە نامێن، دەرگاکەمان بۆ بکەنەوە. ئیتر لەشکرەکە، لەشکری دوژمن ئەڕواتە ناو قەڵاکە و ئیتر ئەتوانن بۆ شێوە قەڵاکە بگرن. جا ناوەکەیشی لەمە هاتووە، بە عەرەبی پێڵێن حسان تەڕوادە یان Trojan horse. ناوەکەیشی، ناوی ئەم بەرنامە، ناوی ئەم جۆرە malware ە لەوە هاتووە کە تۆ شتێک و بۆ ئەنێرێت، بەرنمەیەک و بۆ ئەنێرێت، ڕسمێکت بۆ ئەنێرێت، ڤیدۆیەکت بۆ ئەنێرێت کە تۆ لەوانەیە پێت وابێت ئەم بەرنامە بەرنامەیەکی سوودبەخشە، ئەم ڕسمە ڕسمێکی سوودبەخشە، ئەم ڤیدۆیە ڤیدۆیەکی سوودبەخشە. کە دایە بەزێنیتە سەر کۆمپیوتەرەکەت، سەیرەکەی شتێکی تر لەگەڵیایەتی، شتێکی تر لەگەڵی ماریج کریاوە و کە دایە بەزێنیتە سەر کۆمپیوتەرەکەت ڕێک لە کۆمپیوتەرەکەت ئەدات. ئەمە فکرەی Trojan ە، یعنی تۆ هەڵە خەڵەتێنێت، فریوت ئەدات، خۆی وەکو بەرنمەیەکی useful و وەکو بەرنمەیەکی چاک پیشانەدا لە سەرەتا و هەتاوەکو ئەوە دایە بەزێنیتە سەر کۆمپیوتەرەکەت، ئیتر ئەو کاتە دەسەکا بە ئیشی خۆی. دێنە سەر بەشی جۆرێکی تر کە ئەمە بەرنامەی ransomware ە یان malware ی ransomware ە. لە ڕاستی ئەم جۆرە خۆم تووشم بووە، تقریبا دوو جار سێ جار تووشم بووە ئەم جۆرەیان. Ransomware چییە؟ Ransomware ئەوەیە کە تۆ بۆ نمونە لە وێبسایتێکی بەرنامەیەکی crack دابەزێنی، تر بە هەر شێوەیەک بێت، کە دێتە سەر کۆمپیوتەرەکەی تۆ هەموو داتاکانت، هەموو کۆمپیوتەرەکەت encryption ئەکات، هەموو کۆمپیوتەرەکەت encrypt ئەکات، هەموو کۆمپیوتەرەکە تەشفیرەکات، یعنی تۆ ناتوانانی دەستت بە داتاکان بگەیت. جا داوای چیت لێکە؟ داوای پارەت لێکە. ئەڵێ بۆ نمونە من چەند جارێک تووشم بوو داوای 500 دلاری کرد، جارێکیان داوای 1000 دلاری کرد. ئەوت ئەگەر ئەم 1000 دلارم بۆ منێریت من key یەک دەدەمێ کە ئەتوانیت encryption ی سەر داتاکانت لابەی. ئیتر حتمما منەوە بڕە پارەیەم نەدا، مەجبور بوو کۆمپیوتەرەکەم format کرد. جا دوو جۆریشی هەیە، جۆرێکی هەیە بە offline ە، جۆرێکی بە ئۆنلاینە. جۆرە offline ەکەی هەنێک وێبسایت هەیە کە ئەتوانێت داتاکانتی بۆ بنێریت ئەو decrypt ی بکاتەوە بۆتی بنێرێتەوە، بەڵام جۆرەکەی تری کە ئۆنلاینە و ئەوە زیاتر باوە، من هەردوو جارەکەش ئۆنلاینەکەم توش بوو کە نەمتوانی داتاکان decrypt کەمەوە. لە جۆرە ئۆنلاینەکەی ناتوانین داتاکان بە هیچ شێوەیەک decrypt کەیتەوە، تەنها ڕێگە دوو ڕێگا هەیە، یان وەکو کۆمپیوتەرەکەت format ەکەیت و خۆت نەجاتە دەی، یان وەکو بێ پارەکەیان بیتێ. ئیتر دانێکیان هەڵەبژێری بەپێی sensitive ی داتاکانت. ئیتر زیاتر من خۆم لەبەر ئەوەی تووشم بووە، لەبەرەوەی بەرنامەی crack م دابەزاند بوو ئەو کاتە ئیتر تووشم بوو. ترم جۆریان هەیە باوە ئێستاش بەکارهێنرێ. دێنە سەر جۆرێکی تر کە ئەویش worm ە. Worm یش تقریبا لە ڤایرۆس ئەچێت، هەر بەرنامەیەکی خراپە، مەبەستی ئەوەیە کە کۆمپیوتەرەکەت تێک بدات. زیاتر worm بۆچی بەکاردێت؟ بۆ network بەکاردێت یان وەکو سێرڤەر بەکاردێت. بۆ نمونە چەند لە کۆمپانیایەکە لە شوێنێکە چەند سێرڤەرێک بەستراوەتەوە بە یەکەوە، چەند کۆمپیوتەرێک بەستراوەتەوە بە یەکەوە، ڤایرۆسەکە تەنها بۆ نمونە لە یەک کۆمپیوتەرە دات، بێ ئەوەی ئەگەر بەسترابێتەوە بە کۆمپیوتەری تریشەوە هەر لە ناو کۆمپیوتەرەیە ناڕواتە سەر کۆمپیوتەری تر. بەڵام worm ەکە وا نییە، worm ەکە بێ ئەوەی هیچ کەسێک دەستکاری بکات چووە سەر کۆمپیوتەرێک، ئیتر بەرە بەرە دابەش ئەبێتە سەر کۆمپیوتەرەکانی تر، بەرە بەرە ئەڕواتە ناو سێرڤەرەکەوە، ئیتر هەموو شتێک تێکەدا. جا worm یعنی کرم، جا عادەتی کرمیش هەر وایە کە ئیتر یعنی هیچ ئەمە ئەوە نازانێت، هەموو شتێک تێکەدا و لە هەموو شتێک خراپەکات. جا ئەمیش ناوەکەی لەوەوە هاتووە کە بۆنە چووە سەر یەک کۆمپیوتەر بێ ئەوەی hacker ەکە یان کەسەکە کە ئەم worm ەی دروست کردووە دەستکاری بکات، نا خۆی بەرە بەرە ئەڕواتە ناو کۆمپیوتەرەکانی تر و هەموو کۆمپیوتەرەکان تێکەدا. ئەمە ئاخر slide ە. دانێکی ترمان هەیە، malware ێکی ترمان هەیە، ئەویش adware ە. Adware زەرەرێکی وا ناگەیەنێ بە کۆمپیوتەرەکەت، بەڵام adware یعنی کۆمپیوتەرەکە damage ناکە، بەڵام وەکو زۆر زۆر بێزارکەرە کە تۆ adware ێک دابەزێتە سەر کۆمپیوتەرەکەت بێ ئەوەی ئاگات لێی بێ. تەبعەن چی دوو دەقە جارێک ڕیکلامت بۆ پیشانەدات، یانی دێتە سەر شاشەی کۆمپیوتەرەکەت تۆ ئاگات لێ نییە، لە هەموو شوێنێک لەسەر بەرنامەی file ڕیکلام دێتە سەر کۆمپیوتەرەکەت، لەسەر گوگڵ ڕیکلام دێتە سەر کۆمپیوتەرەکەت، سەیری یوتیوبەکەی ڕیکلامی گەورە دێتە سەر کۆمپیوتەرەکەت، جا ئیتر بێزارە بیت وات لێ ئەکات تەواو بڵێی تاقەتم نەما. ئیتر یان ئەگڕێی بە دوای adware ەکەی ئەیسڕیتەوە ئەگەر دۆزینەوەی ئاسان بوو، یان وەکو مەجبوری هەم کۆمپیوتەرەکەت format کەی. ئەمەیشە adware بوو. جا وەکو وتمان باشترین شێوە ئەوەیە کە نەڕۆیتە سەر ئەو وێبسایتانەی کە باوەڕپێنەکراوە یان وەکو سیقەیان نییە و بەرنامەی crack دانەبەزێنیت، هەموو لینکێک لە خۆتەوە نەیکەیتەوە، ئەنتی ڤایرۆس بەکاربێنیت یان وەکو ئەنتی ڤایرۆسی ویندۆزەکەت دانەخەی نەیکوژێنیتەوە، لەبەرئەوەی هەنێ زۆر کەس هەیە بۆ ئەوەی بەرنامەی crack دابەزێنێت ئەبێت ئەو ئەنتی ڤایرۆسانە یان ئەو ئەنتی ڤایرۆسی کۆمپیوتەرەکەت ئەوەی ویندۆزەکە ئەبێ بیکوژێنیتەوە. جا ئەوانە باشترین شێوە بۆی خۆت دوور بگری لەم جۆرە malware انە، ئەوانە نابێت ئەوانە ڕەچاوی ئەو خاڵانەیە بکەی. ئەمیشە و malware انە بوو کە من بە باشم زانی کە ئاگاتان لێیان بێت و بیزانن. هاتاوەکو ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ.